پارتە ئیسلامیەکانی جەزائیر لە دواین هەڵبژاردنی پەرلەمان لە وڵاتە لە 12 حوزەیران ئەنجامی جیاوازیان بەدەستێنا کە ئەنجامەکانیان بە نیوە سەرکەوتن و نیوە شکست پێناسە دەکرێت. تیایدا شەش پارتی ئیسلامی لە دوو بەری جیاوازی سیاسیەوە لە بەرامبەر پارتەکانی دیکە ڕکابەریان کرد. بەری یەکەم بزوتنەوەی کۆمەڵگەی ئاشتی و بزوتنەوەی بینایی نیشتیمانین کە لە سەربرایانی موسڵمان واتە ئیخوان موسلیمین ئەژمار دەکرێن. سەرکەوتن و هەرچی بەرەی دووەمە کە بە بەرەی نەزها ئەژمار دەکرێن ڕووبەڕووی شکستی گەورە بوونە. حراكت مجتمع السلم تحصل على 64 مقعد كومالغي اشتي جماري كرسيكاني لم هلب جاردنا جياندا 64 كرسي كالكشاني شي غوربو با براورد به هلب جاردني سال 2007 كبهاو بيمانتي لقل بزوتنوي غوران 34 كرسي هنابو امش غورترين انجام بو او بزوتنوي لا سال 1990 بم انجام او پارت بو هزي سيم لدوي بري ازادي نشتيماني كا 105 كرسي هناو بري احرار كا 78 كرسي هناو کۆمەڵگەی ئاشتی ئەنجامێکی چاوەڕوان نەکراوی لە دەنگدانی دەرەوەی وڵات بەدەست هێنا بە مسۆگەرکردنی سێ کورسی لە کۆی هەشت کورسی کە ئەمە یەکەم جارە ئەو بزوتنەوەیە کورسی لە دەرەوەی وڵات بەدەست بێنێت. بە تایبەت لە بازنەکانی باکوور و باشووری فەرەنسا و ویلایەتە یەکگرتوەکان و وڵاتانی دیکەی ئەوروپا یەکێکی دیکە لەو پارتانەی ئەنجامی چاوەڕوان نەکراوی بەدەست هێنا بزوتنەوەی بینایی ئۆپۆزسیۆن بوو بە برنەوەی 40 کورسی. لەو نێوەندەدا برنەوەی سەرجەم کورسیەکانی ویلایەتی مستەگانمی کەناری و ئیلهامە لە ڕۆژاوای جەزائیر کە 8 کورسی بوون. ئەم پارتە پێشتر لە بزوتنەوەی کۆمەڵگەی ئاشتی جیا بوویەوە و لە ساڵی 2014 لە هاوپەیمانەتی لەگەڵ بەری داد و گەشەپێدان و بزوتنەوەی ڕاپەڕین 15 کورسیان هێنا بوو. تەنانەت لە ساڵی 2019 لە پارتێکەوە کە شەڕی مانەوەی دەکرد بووە پارتێک کە ڕکابەری پارتە گەورەکانی کرد. دوای ئەوەی مستەفا ئەلمەهدی سەرۆکە مێژوویەکەی گۆڕی بە عەبدولقادر بن قەرینە کە وەزیری پێشووی گەشت و گوزار بوو هەر لەو ساڵەدا وەک تاکە پاڵێوراوی ئیسلامی خۆی بۆ سەرۆکاتی پاڵاوت و ملیۆنێک و 500 هەزار دەنگی هێنا. بە مەشبووە دەنگی دووەم لە دوای عەبدولمەجید تەبوون. لە ئێستاشدا ئەم پارتە بەشداریکردنی لە حکومەت کردووەتە بژاردەیەکی ستراتیژی. خراپترین ئەنجامی ئەم هەڵبژاردنە ئەنجامی بەرەی نەهزێ کە بووەتە کارەساتێکی گەورە بۆیان تەنانەت لە ناوچەکانی جێگەی جەماوەری بوونی. ئەم بەرەیە عەبدوڵڵا جابەڵا دایمەزراندووە و چالاکیەکانی لە هەفتەکانی سەدەی ڕابردووەوە دەست پێکردووە کە لە ساڵی 1990 دوای گۆڕانکاریە دەستوریەکان بزوتنەوەی ڕاپەڕین ئیسلامی دامەزران کە لە هەناوی بزوتنەوەی ڕاپەڕینەوە دروست بوون و لە پارتەکانی بزوتنەوەی چاکسازی و بەرەی داد و گەشەپێدان و بەرەی جەزائیری نوێ جیا بووەوە با سەرۆکایەتی ڕۆژنامەنووس و پەرلەمانتاری پێشوو جەمال بن عەبدولسەلام پێک دێن. لەم هەڵبژاردنەشدا داد و گەشەپێدان تەنیا دوو کورسی بەدەستێنا. جەزائیری نوێش تەنیا کورسیەکی بەدەستێنا. کارەساتی گەورەش ئەنجامی بزوتنەوەکانی نازە و چاکسازی بوون کە بۆ یەکەم جار لە ژیانی سیاسییاندا هیچ کورسیەکیان بەدەست نەهێنا. بە کۆی ئەنجامی پارتە ئیسلامیەکانی ئەو وڵاتە ناتوانن سەرۆکایەتی حکومەت بکەن. تەنیا هۆکارێکیش بۆ مانەوەیان با سەرکەوتویی یەکدەنگی و یەکڕیزیانە لە بەرامبەر پارتەکانی دیکە.